وەڵاهی بازاڕ بەخۆی زەعیفە بەحام بازاڕ لە چ مەسدەڕی لەبەر چ ئەوها زەعیف بووە؟ تەبعەن مەسدەڕی بازاڕی معاشە مەشروحە ئیشکردنە یعنی دەبی بەڕاستی هەموو شتێک بێ پارە هیچ شتێک دەکرێ ئەوەیە مەوزوعەکە کابرا ئێستا میسالەن ئەمن چەند مارەکەی ئەشیایان بردیە قەردارن کابرا لە شەرمان نایەتەوە دوو مانگە معاش وەرنەگرتە لە شەرمان نایەتەوە ئێ تەبعەن بێتەوە چ بکا دەبی پارەم داتێ ئەوجا ئەرزاق وەزبەی دووەم ببە یا سێیەم بخ نا پارەکەش لە بەدەستی نییە. کە پارەش وەردەگری هەمووی قەردەکەی ناداتەوە ڕەنگە هەمووی زەحمەتە وەڵای ئەمە وەکو پێویست مساعدەی خەرچی دەکەین بەس یانی لە مساعدەی دەرچووە یانی هەندە جار بە خۆمان شەرمەزاری بازاڕی دەبین. هیچ کاتێک بازاڕ وەکو ئێستا خراپ بووە؟ وەڵاهی زۆر خراپە ئێستا حالەن هەموو وەختێک خراپترە ئەمن لە لە 92 دوکانم هەبووە ئیشم کردیە 92 هەر ئەو ڕۆژەی تەخەڕوجم کرد هاتیمە بازاڕ ئیشم کردیە یانی هیچ وەختی گرانی بازاڕ باشتر بوو پارە هەبوو مەسروف گران بوو ئەشیا گران بوو بەس بازاڕیش هەبوو.